سلامتان لێبێ هاوڕێیان لە ڤیدیۆی ئەمجارە باس لە چۆنێتی دروستکردنی کفتەی بڕوێژ دەکەین بینەی ڤیدیۆکەی بن ئینشاءاڵا سوودی لێ وەردەگرن هاوڕێیان کفتەکان بە ڕێگەیەکی زۆر زۆر ئاسان دروستم کردوونە هەموو کەسێک ئەگەر حەز بکات دەتوانێت دووبارەی بکاتەوە فێری بێت چونکە زۆر کەسێک کفتەکانی ناسک نییە یان هەڵدەوەشێ یان زۆر ڕەقن بینەری ڤیدیۆکەی بن بە ڕێگەیەکی زۆر زۆر ئاسان فێری دەبن بەڵام پێشەوەی بینەری بن بیرتان نەچێت سەبسکرایبی کەناڵەکەمان بکەن کەناڵی فێرکاری گوڵ و لایکی ڤیدیۆکەمان بکەن هاوڕێیان وەکو دەیبینن کفتەکان زۆر زۆر گەورەن زۆر زۆر ناسک و تەنکن ئینشاءاڵا ئێوەش بەم شێوەیە بۆتان دەردەچێ و دەتوانن دووبارەی بکەنەوە وە کفتەکەشمان تەنها لە کفتەی بڕوێش دروست کردووە تەنها بڕوێش یانی شتی ترم لەگەڵ تێکەڵاو نەکردووە داوران بابتان لە چۆنێتی دروستکردنەکەی باسکەم تەمان یەکەم جار بڕوێشمان هەیە یەکەم جار بڕوێشەکەی جوان دەشوێنەوە بەم شێوەیە بەڵام لە دواییدا ئاوەکەی هەمووی بەتاڵ دەکەین هاوڕێیان ئاوی تێدا بەجێ بهێڵین هەویرەکەمان نەرم دەبێ یعنی زۆر شل دەبێ ئەوەی دەمانەیە بۆ من دەرناچێ لە دوایدا هاوڕێیان بەم شێوەیە هەموو ئاوەکەی لێ دەچکێننەوە وەکو باسم کرد لەناو ئاوەکەی بە شێوەیەکی بەجێ ناهێڵین دەنا ئاوەکەی هەمووی هەڵدەمژێت هەبان ئەوە دەبێ یعنی هەویرەکەمان شل دەردەچێ باش نابێ بەم شێوەیە هەموو ئاوەکەی لێ دەچکێنینەوە تەمان لە دوایدا پێویستی بەخوێتی هەموو خواردن پێویستی بەخوێیە و هەر داو دەرمانە کە حەزتان کرد دەتوانن بۆی زیاد بکەن بەهارات و بیبەری سوور و وەزەردەچە و خۆتان هەستان هەر لا بۆن و تامە چی کرد دەتوانن بۆی زیاد بکەن و کەمێک زەیت و تەمان نابێ ببێ زەیت ئەگەر زەیتی بۆ زیاد نەکەی کەمێک هەویرەکە زۆر ڕەق دەبێ کفتەکان نەرم و جوان دەرناچن کفتەکانتان ڕەق دەردەچن ئەمجا هاوڕێیان هەویرەکەی بە جوانی بەم شێوەیە دەشێلین ئەگەر پێویستی بە ئاو بوو ناوناوە دەتوانین دەستیشت تەڕ بکەی ئەگەر زۆر تون بوو بە جوانی دەشێلین ئەمجا هاوڕێیان پێویستمان بە قیمە هەیە بەبێ ئەوە یەکەم جاری زەیت و ئاوی تێبکەین بەم شێوەیە ئاگرێکی مام لەسەر ئاگرێکی مامناوان دایدێنین ئەگەر ئاگرەکە زۆر سەری ئەبێ بەم شێوەیە ئاوی ناداتەوە لەسەر ئاگرێکی مامناوەند هەتا هەندێک بە جوانی سوور دەبێتەوە ئەنجا لە دوایدا ئاوی بۆ زیاد دەکەین و لێی دەگەڕێین هەتا هەندێک بکوڵێ ئەنجا هاوڕان ئەگەر ئاوەکەی هەڵچنی و کوڵا ئەنجا تەبعاً دەبێ پیازی بۆ زیاد بکەین یا زۆر بەتام و بەلەزەتی دەکا هەر زەرورە دەبێ بۆی زیاد بکەین تەبعاً ئەنجا خوێ و بیبەری سووری من بۆ زیاد دەکەم یا هەر شتەکی تر کە خۆتان هەستان کرد دەتوانن بۆی زیاد بکەین لەو کاتێکدا هەر بۆ نوتامە کە هەستان کرد تەبعاً کەمێکی زەیت بۆ زیاد دەکەین وەکو دەیبینن بۆ ئەوەی سوور بێتەوە لەگەڵی ئاخر شت دوو دەقە پێشەوەی دای بگرین کەرەوزیشی وەکو دەیبینن بۆ زیاد دەکەین ئەویش زۆر بەتام و بەلەزەتی دەکا و زۆر تەندروستیشە بەڵام نابێ لە یەکەم جارەوە بۆی زیاد کەی دەنا ئەو سوودەی نامینێ هاوڕێیان بۆ شلەی کفتەکەمان پێویستمان بە سڵقە وەکو دەیبینن پیازەکە پیازەکەمان بەم شێ ورد کردو و کەمێک لە ناو ڕۆندا کەمێک سووری دەکەینەوە ئەنجا سڵقەکەشی تەبعاً بۆ زیاد دەکەین هەتاوەکی بڵێ کەمێک لە ناو ڕۆنەکەی دەمرێ و یعنی کەمێک
زقەکەی نامینێ سووری دەکەینەوە ئەویش و هاوڕێیان دەتوانن هەرچێکی ترکە هەستان کێ دەتوان بۆ شلەکەی زیاد بکەن. نۆکی شەوان لە ئاویکەی دەتوان نۆکی بۆ زیاد کەی دەتوانی بانجانی تێکەی شلەکەی دەتوانی هەر لە بانجانیش دروستکەی توانی سڵقی هەر تێنەکەی، بەڵام من تەنها سڵقی بەکاردێمە وەکو دەیبینن. عادەتەن هاوینان زۆر نۆک خۆشنی هاوڕێیان لەنا نۆکیش دەتوانی شەوان لە ئاویکەی و کاتان لەگە سڵقەی تێکەڵاویەکەی زێر دەبێ زۆر خۆشە لەگەڵی دەکڵێ. ئەوکو بینی تا خێوی بەری سووریشمان بۆ زیاد کرد. ئەنجا بابەی نەسەر دروستکردنی کفتەکە. هەوران کفتە بە چەندین ڕێگە دروست دەکرێت، بە ڕێگەی زۆر جیاواز، بەڵام بەم شێوەیە دروستی بکەن زۆر تەنک و ناسکو کەسێک دەتوانێت دروستی بکات و کفتەکانیشی زۆر تەنک و جوانیش دەردێت، چونکە کفتە ئەستوربێ بەڕاستی خۆش نییە. ئەو پارچە نایلۆنەمان هەیە هەوران، وەکو دەیبینن بە نایلۆن دروستی دەکەم کفتەکە. لە کەناڵەکەمان ڤیدۆیەکی تری کفتەم ڕۆیشم داناوە، بەڵام بەم شێوەیە بە نایلۆن دروستم نەکردووە. ئەو جاران گوتم با ئەو ڕێگەشتان فێر بکەم وەکو دەیبینن. ئەنجا نایلۆنەکەمان تەبعەن چەور کردووە بەم شێوەیە، هەویرەکەی بەناو دابڵاو دەکەینەوە، زۆر ئاسان دروست دەبێ وەکو دەیبینن. بەم شێوەیە ئەنجا قاپەچی دێنین بە ماوەی کەم کفتەکی زۆر دروست دەکەی و لە هەمان کاتدا کفتەکان زۆر تەنک و ناسک و جوانیش. قیمەکەمان زیاد زۆر بوو، دەکمالێکم کردەوە هاوڕێیان. بەم شێوەیە زۆر ئاسان دروست دەبێ، نەهاڵیژدەوە شێو وەنە کفتەکانیشتان ئەستوورە و زۆر تەنک و جوان، کفتەی زۆر گەورەشن بەم شێوێ. زۆر ئاسان هاوڕێیان دروستمان کرد و کفتەکەش زۆر زۆر گەورە و جوان دەرچوو. هاوڕێیان هەر بە هەمان نایلۆن هەموو کفتەکان بەو پارچە نایلۆنی دروست دەکەین، بەڵام دووبارە چەوری دەکەینەوە. چەورمان کرد، بەم شێوەیە
و هاوران هەر پرسیارێکیشتان هەبوو لە کۆمنتەکانتان دەتوانن بینووسن. وەرداوەکاریێکیشتان هەبوو، هەر فێرکارێکتان هەست کرد فێربن، دامان نابوو لە کەناڵەکەمان، داوا بکەن ئینشاءاڵا بەپێی مەجال بۆتان دادەنێ. کفتەکان وەکو دەیبینن بەڕاستی زۆر زۆر گەورەن، بەڵام ئەگە ئێوە هەستان نەکرد کفتەکانتان ئەوەندە گەورە بن، هەویری کەمتر بەکار بهێنن. ئەو قاپەی دەی دروست دەکەن با بچووکتر بێ. بەم شێوەیە هاوڕێیان بەڕاستی کفتەکان زۆر زۆر تەنک و ناسکیشن لەسەرەتای ڤیدیۆی کەش بینیتان دام نابوو، و بەکاتەکی زۆر کەم کفتەکی زۆریش دروست دەکەن، چونکە زۆر کەسێ بەڕاستی لە کۆمنتەکانتان لە مێژە داوای دەکەن، دەڵێن کفتەمان بۆ دەرناچێنێ، ما هەڵدەوەشێ یان ڕەقە ناسک نییە. بەم ڕێگەی دووبارەی بکەنەوە دڵنیاتان دەکەمەوە نە ڕەق دەبێ و نە هەڵیش دۆش. نوش کفته چی تر هاوران و دو کفته ببر چایی دروست کردن، دو کفته بسته مهم تگشنی ایو فیربونی ایو هاوران و بسته من هر اوانده او همو کفته کن بم شیوه اینا کفته کن من زور براستی یک منجالی گوره من کفته دروست کردو بی ایو نخوش طبعا بم شیوه دبی شلکت بکول هات پی هاوران انزا کفته کنی بو زیاد که نابێ سارد بێ بۆ ئەوەی هەڵیش نەوەشێن. ئاگرەکەشت ئەگەر یەکەم جار کفتەکانت بەسەر نابا زۆر کز نەبێ، نە زۆر زۆر زیادیش، ئاگرەکی ئیحتیادی بێ، بەم شێوەیە لێی دەگەڕێن هەتا دەکوڵێ. وەڕە زۆر جا دەتوانیت تەبعەن تا میشلەکەی بکەی، ئەگەر بێخوێ بخۆی تریشی تێکەی هەر یەکەم جار بەخۆی زۆری تێ مەکەن، خواردن سوێر بێ خۆش نیە تەبعەن، تەندروستیش نییە، ئەوە ئێستاش هیچ نەبووە، دەتوانی خوێی تری تێ بکەی ئەگەر زانیت بخوێ. بەڕاستی کفتەکی زۆر زۆر بەتام و بەلەزەتمان دروست کرد بێ ئێوە ناخۆش، بەڵام ئاگاتان لێ بێ بە شلەی کفتەی کەم نەبێ، شلەکەی با زۆر بێ، لەبەر ئەوەی ئەو بڕوێشە ئاوێ زۆر دەمشێ بەڕاستی، لەگەڵ کوڵانەکەی ئاوەکەی زۆر کەم دەبێتەوە. و ئەگەر زانیتان لە کاتی کوڵانەکەی ئاوەکەی زۆر کەم بووە بۆی بەبنی مەنجەڵەکەیەوە نەسووتی و کفتەکەتان جوان بێ بێ شلە نەبێ، دەتوانی لەو کاتەشدا ئاوی تریشی بۆ زیاد کەی و لەگەڵی بکوڵێ، چێشە نابێ هاوڕێن. هاوڕێن ئەو کفتەکانمان کوڵاو بەڕاستی کفتەی زۆر گەورەنە، زۆر ناسکن، زۆر بەتام و بەلەزەتن. ئینشاءاڵڵاه سوتان لە ڤیدیۆکەمان وەرگرتووە، و ئەگەر هەتا ئێستا سەبسکرایبی کەناڵەکەمانتان نەکردووە، کەناڵی فێرکاری گۆڵ سەبسکرایبی کەناڵەکەمان بکەن. هەپرسیارێکیشتان هەبوو لە کۆمنتەکانتان دەتوانن بینووسن. تا ڤیدیۆیەک تر بەخواتان دەستپێرم. خواتان لەگەڵ.